کاک عادل سلام علیکم. علیک سلام و رحمت اللە، بەخێر بێن سەرچاوە، یاخوا بەخێر بێن. لێرەێ جەماعەت ئاماژەیان پێدا گوتان کاک عازی چوویتە عەزێ و لە سەفەری عەزێ هاتتەوە. ئەرێ وەڵا نەخشە لەم گۆشە خوای گەورە لێت قبوڵ کا. ئەجمعین ئومەت سەفەری خێرت بی ئینشاءاللە بوویتە مایەی پاکبوونەوە لە هەموو گوناحەکانی ڕابردوو. ئامین ئەجمعین ئومەتێ خوا لە هەموو لایەکی خۆش بی لە هەموو لایەکی قبوڵ کا. لە لەو گوندەی گۆش بی. ئینشاءاللە لەو گوندەی چەند کەس چوو عەزێ چەند کەس؟ وەڵا لە گوندی سێ نەفەر بوون بەس ناو گوندیش لە شاری زۆر بوون. هەندەک لە ڕواندز هەندەک لە قەزای و هەندەک لە هەولێرێ برا بۆ خەڵکەکە لە خوای بەزیاد بێ سار عەوزی سۆران باش بوو تقریبا 350 نەفەر 300 نەفەرە بووین هەمووی. کو دەرێ پشکتان زیادی کرد؟ هەر وەڵا سار لە ڕواندز باش و پشت و باشە بەکەت ئەو ساران لە خوای بەزیادی بی. لێرە و لێ مەسەلەن لە تۆڕە کۆمەڵایەتەکانی تەلەفزیۆنی زۆر جێمان دەبوو کە حاجیانی ئەوسار کو دەرێ لە خزمەتگوزاری و لە بە ساعبکردنەکەی ڕازی بوون. لە خوای بە زیادی بی هەمووش بە زیادەوە بوو هەموو یەک نەقوستانی نەبوو بەخۆ عاد ئەتۆ گە فکر لێ بکەوە دەگەر زەمان ئەفکر لێ بکەوە ئەو بێسحەتیە و ئەو نەبوونە و ئەو بە پێ ئەڕۆیشتن ئەلان کابرا ئەم نامە گوتنی لێ مەگۆ ناشکریا مەکەن مەرێ خواردن یان نەخۆشی یان فندق ئەتۆ مشت بەرەکەتە هەمووش نیعممەتە مادی بوون بەگەر هەست بە گەرمایە ناکەی بە مادی بوون ئەکە بەری لۆ خوایە لەبەرێ بە بیر و باوەڕشەکەیەکەی ئەمن بەخۆیەک بەخۆوە چەندی مادی بام چەندی بێسحەت بم تەقەی سەرم نەدات لە بەرشەکە بەڕعیەتە بە ئیمانە بەوە نییە مەسەل لۆ ئەوەی بی لۆ دنیاە مەسەل لۆەوەی بیان لۆ پارەی لانۆشەکی ئەوە ئیشەکی وێ ڕۆژ لەوێن دەرا وزیر هەبوو ئەو دەوڵەتانە جیانۆ دابین کردبوو لەوانە دیوش لە تەلەڤزیۆن دەناو عەزازی خۆنووس. ڕاستە. دەناو عەزازی خۆ لەوێ فەرقی نییە چی وزیرە و چی هەژارە و چی فەقیرە و چی کەمەندامەوەی چ دەوڵەتەکی لەوێ هەموو یەک مستەوای وەکو ڕۆژی عەشریە هەماش باشان دیتێ لە عەرەفەی لە مینای هەموو یەک پارتە کفنی دەبەدا یەک پارتە قوماش بی نابی بژدوی نابی خۆسپە چ لێ دەی. جیاوازی کابرایەکی کرێکار و مەلیکە نییە. ئەوە ئیشی خوای گەورەیە لەوێندەرا هەموو یەک مستەوایە. خوای گەورە عەزی تو ی هەموو لایەک قبوڵ کات. اجمعین امت محمدی نەخشە لەنگۆش بی یاربی. ئەوانەی کە دەچنە عەزێ زۆر جار مامۆستا مامۆستایانی ئاینیش دەرێن کاکە دڵ و دەروونتان پاک کەنەوە گەردەنی هەموو لایەکی ئازا کەن. سەدەق کوێیە؟ ئەتوش وەت کرد ئیشەڵڵا. ئەمن لە مێژە لە مێژە ئەو شتەم کردیە و نەخشە لەنگۆش بی لە مێژە بغز و ڕکم لەگە کەس نییە. ئەوە مهمە. دایم شەو دوعای بکرێ گۆتێ وەکو شێخ شێخەکان گۆتێ خوایە شەیتان وەسەرم دەهەناوە دەدری نێری بغز و ڕقی مسلمانان دەهەناوی نێری. خاوین کێ لەبەرەی بغزشی پیسە کابرا غەڵەتیش بەرامبەرێکە شتێکت دەگەرەکە دەبی لەی خۆش بی لە پێناو خۆی. کاک عازی غەریبی چێت دەکرد زۆر. من وەلا یەکێک سوکەن هەیە ناوی باوم کردو عەبدوڕەزاق بە زۆری ئیوی تێگەشەویش. ئەدی ئیداچی؟ وەلا مەغریبی هەماکەین بەس بە زۆری ئیوی ئەویش دای منوانە گۆ لەو ملێرا گرێگە سوکەیە ئەو سار تازە بیتە دوو ساری. ماشاءاللە. ئەرێ وەلا یەدا. ئەوە دەرێ قسەکەیە دەرێ دەرێ با باسن داک و باب چ منداڵێکی خۆش دەوێتن ئەوەی گچکەی هەتا گەورە دەبێت ئەوی لە سەفەر هەتا دێتەوە ئەوەی نەخۆش هەتا چاک دەبێت. ئەرێ وەلا لەبەری گسکە دای مەژی کەلو کەترین لە مارێ ئەرێ وەلا لەوێشە چەندە من ئەوی سارشتم 50 ڕۆژی لە موچە عادەتم یەک تەواف مەکرد لە دەورەی بەیتێ هەموو شتم وەلا هەموو شتە ڕۆی خوای گەورە ئارامی کردمەوە. پێش عەجی عەمرەت کردبوو هیچ جارێک؟ عەج عەمرەم کردبوو عەجش کەشم کردبوو ئەوە بەدەل عەز بوو لە خارج خۆم کرد. خوا لێت قبوڵ کە. دەگە ئومەتێ محەممەدی. ئەوجا گوتیان کات خۆی خەڵک هاتبوون لە عەزیە یەک لەوانە مەسەلەن پیرێژنەشی فەقیر بوو پیرێژنەشی ئیماندار بوو گوتی دیارە زۆر ماندی بووە ماندی ماندی زۆر ماندی بوون گوتیان دا عاجی عاج خۆشە گوتی ڕەبی کافر ڕێ پێ نەکەویت. وەڵا یان نەگویانە گوی کۆتو لەبەرەوەی وەخت خۆ خەڵکی زەمانە زۆر مەرد بووە زۆر بەتوانا بوو بەسار هەبوو لەو گوندەی چوە لەو ڕوانزەی چووە کە هاتینەوە هەندێک تازیان و دایان لە ڕوانزێگەوە هاتبوونەوە مابووش سارە سوڕابوو کەروبار و نانیان لە ئۆکتی نانیانە برتن بە مێژوو ئەلعان وەنی ئەلعان لە خوای بەزیادەبی بە دو سعات هاسی بە سعات و نیوەکی لە مەدینەی هاتین و شاری هەولێر لە خوای بەزیادبی زۆر ئاسانکاری کرایە. خوای گەورە لێت قبوڵ کا. ئەجمعین نەخشە لەنگۆش بی لەگەڵ مەتێ محەممەدی بیتە فەڕانایی لە وەراونی سپەدا لەو شەڕانە. دوعان لۆ کوردستان و مەتێ محەممەدی کرتێ لە هەموو مسلمانە ئیشاڵ خوای گەوران پارێزی لە فتنە و ئاژاوەی دنیایە.